ساڵێک تێپەڕ دەبێت بەسەر خۆپیشاندانەکانی قەزای چەمچەماڵ و ناحیەی تەچێدا کە تیایدا دوو هاوڵاتی بەناوەکانی ئەدهەم یەحیا و هیوا فوادەوە بە تەقەی پاسەوانی بارەگا حیزبیەکان شەهید کران. پەیام بە شێوەیەکی مەیدانی دەچێتە گۆڕستانی گوندی بنگردی سەر بە قەزای چەمچەماڵ کە تەرمی شەهید ئەدهەم یەحیای لێنێژراوە. برایەکی ناوبراو دەڵێت تا ئەم ساتە وەختە کەیسی ڕۆڵەکەیان بە کراوەی ماوەتەوە بەهۆی بێهیواییان لە دادگاکانی هەرێمی کوردستان لا دادگای کەرکووکیش سکاڵایان لەسەر تۆمەتباران تۆمار کردووە. ساڵێکە ئامر قەفز دەرچووە بۆ بکوژانی براکەم. تا ئێستا هیچ کەس لەو کەسانەی کە ئامر قەفزیان بۆ دەرچووە لەلایەنی دادگای بەڕێزی چەمچەماڵەوە تا ئێستا دەستگیر نەکراون. بەڵێ لە دەرەوەی دادگا و یاسا ڕۆژانە خەڵکە نێرن بۆ سولحی عەشایری و بە بڕی پارەیەکی زۆر، بەڵام ئێمە هیچ کات ئامادە نین خوێنی براکەمان لە بەرامبەر پارەیە بفرۆشین. داواکاری ئەمە لە دادگا و لە هێزامنیەکان ئەوەیە کە بە زووتری کات ئەو بکوژانە دەستگیرکەن کە دەستیان لە کوشتنی براکەمان هەیە، ئەگەر نە ئێمەش ناتوانین ئەو نە چاوەڕێ بکەین. من هیوا فواد عەزیز. یەکێکی تر لە شەهیدەکانی سنوورەکە هیوا فوادی تەمەن 20 ساڵە کە دانیشتووی ناحیەی تەچێ و تاقانەی شەش خوشک بوو. تاکە داواکاری دایشی شەهید هیوا بەدەم هەنسکی گریانەوە ئەوەیە کە دەڵێت پێویستە لەسەر لایەنە پەیوەندیدارەکان خوێنی ڕۆڵەکەی بە فیڕۆ نەدەن. وتیشی بە هیچ جۆرێک لە خوێنی ڕۆڵەکەیان خۆش نابن و سازشی لەسەر ناکەن. لای داواکارین لە دادگا هەرچەنێ نە حکومەتی و نە دادگاشەیە، هاتیتر هیوادارشین ئەم کەسانەی ئەم تەقەکەرانەی ئەم تەقەیان لەم خۆپیشاندانە کردو کە بە شەق و بە زلە و بە گولە پینی ئەم هاوڵاتیانەکەن و شەهیدیانەکەن داوای حەقی خۆمانی دەکەین. دڵنیاش بن 100 ساڵی کەش بێ حتا حەقی خۆمان نەسەنین واز ناهێنین. ئیتر حکومەت حەقمان بکا خۆمان حەقی خۆمان کەین حتا بۆمان دەرکەی ئێمە نایلین حەقمان بە بەلاش بڕە. هەر کەسێکە هەر هێزیەکە داواکارین حکومەت خۆی حەقمان بسێنیە، ئەگەرانە خۆمان حەقی خۆمانەکەین. لە سەرەتای مانجی کانونی یەکەمی ساڵی ڕابردوو لا بەشێک لە ناوچە جیاوازەکانی هەردوو پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بە هۆی نەبوونی خزمەتگوزاری سەرەتایەکان لەلایەک و خراپی دۆخی دارایی هاوڵاتیان لەلایەکی دیکەوە خۆپیشاندانی چین و توێژە جیاوازەکان بەڕێوە چوو. بە هۆی تەقەی هێزامنیەکانیشەوە چەندین هاوڵاتی لە خۆپیشاندانەکاندا شەهید و بریندار بوون. دوای تێپەڕبوونی ساڵێکیش لەو بەروارەوە تا ئێستا تەقەکەران دەستگیر نەکراون و دادگایی نەکراون. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.